پاسوانەکانی محمد کەمال بەرپرسی لەقیسەی پارتی دیموکراتی کوردستان لە نزیک خەڵای شاری کەرکووک هێرش دەکەنە سەر هاوڵاتیەک و دوای لێدانێکی زۆر بە بێهۆشی جێیدەهێڵن. وەک شایەت حاڵێک لە شوێنی ڕووداوەکە بە کەناڵی کەرکووکی ڕاگەیاند، پاسەوانەکان بەبێ هیچ ئەوەیەک هێرشیان کردۆتە سەر ئەو هاوڵاتیە کە سوکاری بریندارەکەش ڕایدەگەیەنن، ئەوان کێشەی کۆمەڵایەتیان لەگەڵ کەس دانیە و سکاڵای قانونی تۆمار دەکەن. لە ڕووداوێکدا پاسەوانەکانی محەممەد کەمال بەرپرسی لەقیسەی پارتی دیموکراتی کوردستان لە نزیک قەڵای شاری کەرکووک هێرش دەکەنە سەر هاوڵاتیەک و دوای لێدانێکی زۆر بە بێهۆشی بەجێ دەهێڵن. بە وتەی شایەت حاڵێکیش ئەو پاسەوانانەی ناوبراو بەبێ هۆکار هێرشیان کردۆتە سەر ئەو هاوڵاتیە. ئێمە لێرە ڕاوەستا بووین لەگەڵ دو سێ برادەرە، سێ مۆنیکا هاتن. مونیکا هین مسئولی لق بون لپرساوی لق محمد علی کمالی چیناوا کورکان لیر داگرد با حرب لیاندا قصی ناشریان پیگر آلاهی یک شتیان کرده بن پای خویانوا تیگر انزا سکایتی شان پیکر جون پیشانش پیدا مسئولی لقش لپیشان را وصابو قصی نکرد بینی تان کورکاش تیر ناشریم که ابد هیچی نکرد حتی سیارگشیان بالا قلیاندا جون پیشان پیدا قصی ناشریانش پیود کورا هیچ قصی نکرد ناو سیارگا زامکشی بازو پیاندا کرد کەسوکاری هاوڵاتیەکەش ڕای دەگەیەنن کە هیچ کێشەیەکی کۆمەڵایەتیەکیان لەگەڵ کەسدا نییە و لەگەڵ ئەوەشدا محەممەد کەمال بەرپرسی لەقیسەی پارتی پەیوەندی پێوانەوە کردووە و ڕایگەیاندووە کە پاسەوانەکانی ئەو کاریان کردووە. تاکیدیشان کردەوە کە سکاڵا لە دادگا تۆمار دەکەن بۆ ئەوەی دادگا ڕێوشوێنی قانونی لەو ڕووداوە بگرێتە بەر. هاتووە لای قەڵاوە، هاتووە لە بەردەم کۆمیتەی قەڵاکەیە، لەوێ جەماعەتی سارەی مۆنیکا هاتووە شکانیانە بەسەر من هیچ شێشەیەکم لەگەڵ هیچ کەسێکان نییە لە خوا بەزی ئەلحەمدوللا هیچم نییە لەگەڵ هیچ کەسێکە هاتوونە بە سێ چوارێ دابەزنی و سەری گەلێکیان لێدا و سیاریان داوەتە بەر شەق و بەر قۆناغەت فەم و ئەمە هیچ شتێکی نییە و داوایەش ئەکەین لە ڕێگای یاساوە یاسا خۆی چییەکە یاسا سەرەرە. ئەوانەی کلیان دابوو بەڕاستی ئێمە نازانین کێن و چۆن و چۆن بۆ حادیسەکە، بەڵام ئێستا کە پەیوەندیەکم پێوە کرا لەلایەن بەڕێز کاک محەممەد کەمال لێپرسراوی لەقیسەی پارتی دیموکراتی کوردستانەوە جەنابی پەیوەندی پێمەوە کرد کە زانیتی ئەو کوڕا پورزای منە، وتی کاک عەدنان ئەو کارە ئەو حادیسەی وا ڕێنداوە کەواتە ئەم کوڕە لە پشتی سیارەکانیانەوە بۆ ئەم جەنابی دیار بووە لە چەمچەماڵەوە هاتۆتەوە ئیتر ئەوە بخۆشتە زانی حمایت چۆن تا کوتی من دابەزیوم فریای بکەوم حمایەکان لێیانداوە و حادیسەکە ئاوا ڕوویداوە. جێوە بیرهێنانەوەی خودی بەرپرسی لەقیسەی پارتی دیموکراتی کوردستان بە پێی بڕیارێکی دادگای تێھەڵچوونەوەی کەرکووک گەرمیان داواکراو تێیدا بە پێی مادەی 405 لە قانونی سزادانی عێراقی تۆمەتبارە بە کوشتنی گەرمیان ئەحمەد لە ڕووداوەکانی حەفتەی شوبات لە چەمچەماڵ، بەڵام ناوبراو هێشتا ئامادەیی خۆی نیشان نەداوە بچێتە بەردەم دادگا. هاوکار مستەفا، کەناڵی ئاسمانی کەرکووک.